ئەم قەمیسەی دەرهێنا و دای بە من وتی بە ئامانەت بیدە براکەی، من بە دەستی خۆم ئەم کوڕەمە ناشتووە برای ئەو کوڕەیە کە خزمی ئێمەیە. نوێژی هەینیمان کرد دەرچینە دەرەوە بۆ سەر گۆڕەکان کە کاتی خۆی ئەو کەسانە شەهیدە بوون لەناو سجنەکە یانێنا لێرە یانێنا لە چاڵ سەگە ڕەشەکە یانی خوارد. ئەو کوڕە بە دەستی خۆی ئەم قەمیسەی دەرهێنا و دای بە من وتی بە ئامانەت بیدە براکەی، من بە دەستی خۆم ئەم کوڕەمە ناشتووە برای ئەو کوڕەیە کە خزمی ئێمەیە. ئەوە قەمیسەکەیەتی و وتی من بە دەستی خۆم ناشتوومە بە ئامانەت بیگەێنە دەستی براگەی. واتە هەمان ئەو پارچە قەمیسەیە کەوا پێ ئەو کاتە لەبەری بوو ئێستا پارچەیەکتان دۆزیوەتەوە. بەڵێ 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 بە بێگومان وتی ئەو قەمیسە من بە دەستی خۆم کفن و دفنم کردو و ئەو قەمیسە گۆڕەکەشی ناسی یەکسەر هاتینە سەر ئەو گۆڕە. تەمەنی چەند بوو کاتە؟ بەو خوایە من نازانم تەمەنی چەند بووە بەس منداڵ بووە کە مردووە ئەوە قەمیسی منداڵە زۆر گەورە نییە.